ماوەی شەش مانگە ئەنجومەنی وەزیرانی هەرێم و حەوت مانگیشە ئەنجومەنی باڵای نەوتوگازکۆ نەبوونەتەوە. بڕیارە ڕۆژی حەڤەی ئەم مانگە ئەنجومەنی وەزیران کۆبێتەوە. بەپی ئەو زانیاریانەی دەستکێنێن کەوتووە. تەوەری سەرەکی کۆبوونەوەکە گفتوگۆکردنە لەسەر بودجەی ساڵی 2019 عراق و پشکی کورد لەگەڵ قسەکردن لەسەر پرۆژێ بودجەی ساڵی 2019 هەرێم. کێنێن زانیوێتی ئەنجومەنی وەزیران لە ڕێگەی لیژنەیەکی تایبەتمەندەوە. ئامادەکاری دەکات بۆ هاتنی وەفدێکی ئەنجومەنی نوێنەرانی عراق کە بڕیارە هەفتەی داهاتوو سەردانی هەرێم کات و گفتوگۆ دەکرێت لەسەر تێبینیەکانی کورد لەسەر پرۆژە بودجەی ساڵی 2019 عراق. فراکسۆنە کوردیەکان داوای زیادکردنی پشکی کورد دەکەن لە سەدا 12 بۆ لە سەدا 14، کە ئەوەش هاوتای دانیشتوانی یەسای هەرێمی کوردستانە لەگەڵ پێداچوونەوە بە پشکە سیادیەکاندا. ئەوەش لە کاتێکدایە سەرچاوەیەک لە لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عراق بەکێنێنی ڕاگەیاند کە سەرۆک وەزیرانی عراق و سەرۆکی ئەنجومەنی نوێنەران ئەوەیان ڕاگەیاندووە پشکی لە سەدا 12 لە ئێستادا گۆڕانکاری تێدا ناکرێت. کۆنەبوونەوەی حکومەت بۆ ماوەی شەش مانگ لە کاتێکدایە خەڵکی کوردستان بەدەست چەندین خەیرانەوە دەناڵێن و بە دوای بەرزبوونەوەی داهات و نرخی نەوت موچەخۆرانی چاوەڕێ ئەوە بوون کە دەستکاری سیستمی پاشەکەوتی موچە بکرێت. بەڵام ئەم حکومەتە کە تەمەنی 5 ساڵە ناو بەناو وەزیرەکانی یەکتر دەبین و هیچ پلان و بەرنامەیەکیان بۆ باشکردنی بژێوی خەڵک نەبووە. یەکێک لە خراپیەکانی کۆنەبوونەوەی حکومەتیش لە ماوەی شەش مانگدا ئەوە بووە کە هیچ بەدواداچوونێکی بۆ ئەو بڕیار و بەڵێنانە نەکردووە کە پێشتر بەرپرسانی باڵای حکومەت بە خەڵکیان داوە. لەوانە دۆسیەی دابشکردنی 11000 پارچە زەوی لەگەڵ تاپۆکردنی خانۆ بێتاپۆکان. وەزیرێکی حکومەتی هەرێم کە نەیویست ناوی ئاشکرا بکرێ بەکێنێنی ڕاگەیاند. یەکێکی تر لە کاریگەری خراپەکانی کۆنەبوونەوەی ئەم حکومەتە ئەوەیە حەوت مانگ زیاتر ئەنجومەنی باڵای نەوتوگاز کۆ نەبووتەوە کە لەو ماوەیەدا چەندین جار نرخی نەوت دابەزیەوە و بەرز بووتەوە. ئەمەش بەبێ ئەوەی هیچ ئامادەکاریەک بکرێت بۆ هەر ئەگەر و پێشهاتێکی پێشبینی کراو. لە ماوەی ئەو شەش مانگەدا هەر بە تەنها ئەوە نییە کە حکومەت کۆ نەبووبێتەوە، بەڵکو سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەشی دەوامیان نەکردووە بڕیارنامێک خوێنێن.